سڵاوی خوای گەورەتان لێبێ خۆشەویستان ئێمە بۆ نەشتەرگەری دەرهێنانی بەردی گورچیلە چۆن گورچیلەکە ملەوەنەکەین سەیری کەن ئەوە ئەشیعەی ملەوەنی پێ دەوترێت ئەم مادە ڕەشە کە گورچیلەکە ئەوها بە ملەوەنی هەرچەندە ڕەنگی ڕەشە بەڵام ئێمە پێی دەڵێن ملەوەن بە ملەوەنی دەردەکەوێ لەبەرئەوەی سبغەیەکی ملەوەن هەیە دەیدەینە گورچیلە بۆی هەموو غورفەکانمان بۆ دەربکەوێت دەبینین ئەمە حەوزی گورچیلەیە ئەمە بەشی سەروەی گورچیلەیە ئەمە بەشی ناوەڕاست ئەمەش بەشی خوارەوە لەبەرچی ئەو سبغە ملەوەنە دەدەین لەبەرئەوەی هەتا ژمارەی غورفەکان شوێنی غورفەکانمان بۆ دیاری بکە و زائیدەن ئەو بەردە کە دەبینین ئەوە لە حەوزی گورچیلەوە دەستی پێکردووە بەرەو سەرەوە ڕۆیشتووە بەرەو ناوەڕاست ڕۆیشتووە بەرەو سێ غورفەی خوارەوەش ڕۆیشتووە کە پێی دەوترێت ئەو بەردانە لە قۆچی مامز دەچن، staghorn یاخود partial staghorn، بۆی بزانین لە کامە ژوورەوە بە دەرزی کونی بکەین. ئێمە سوپاس بۆ خوای گەورە لەو ژوورەوە کونمان کرد بە بەکارهێنانی ئەو سبغە ملەوەنە و لە کۆتایەکەشدا هەمان سبغە لێی دەدەینەوە بۆی دڵنیا بین کە هیچ بەردی تێدا نەماوە. سەیرکەن ئێستا ئێرە هەمووی ڕەش دەردەکەوێ، هەمووی سبغەی ملەوەنە، غورفەکانیش دەبین هەمووی دەرکەوتووە بەبێ ئەوەی هیچ بەردێکی تێدا بێت. بەم جۆرە سوپاس بۆ خوای گەورە نەشتەرگەریەکی سەرکەوتوومان بۆ ئەم چارەخوازە بەڕێزە ئەنجام دا. زۆر سوپاس بۆ تیمی نەشتەرگەری میهرەبانی بە هیوای سەلامەتی. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.